بەڕێزێک دەڵێ من منداڵم نییە، ئێستا پەنام بردووە بۆ لای مەرقەدە پیرۆزەکان، ئایا تاوان نییە؟ خوشتی بەڕێزم نەک تاوانە و بەس، بەڵکو تا گەورەترین تاوانە کە شەریک بۆ خوادانانە، گەورەترین تاوانە کە شەریک بۆ خوادانانە. ئینسانی موسڵمان دەبێت تەنها هانە بۆ خوا بەرێ و پەنا بەخوا بگرێ و داوای یارمەتی لە خوا بکە. تۆ لە هەموو نوێژێکدا فاتیحا دەخوێنی، لە هەموو ڕکعتێک دەڵێ ئیاکە نەعبود و ئیاکە نەستەعین، خوایە تەنها تۆ دەپەرستم، داوای یارمەتیش تەنها لە تۆ دەکەم. تۆ بەدەم لە هەموو ڕکعتێکدا دەڵێ خوایە داوای یارمەتی بەس لە تۆ دەکەم، کەچی ڕاستت نەکرد لەگەڵ ئەو ئایەتە کە دەیخوێنیتەوە، چووی داوای یارمەتیت لە مەرقەدێک کرد. و پیغمبری خوا علیه الصلاة والسلام دفرمه من مات وهو يدعو لله ندا فقد دخل النار. هر كاتك هر كسك هاواري غير خوابك دا چه تاقر او بو بمري توبة نكرد به. و دفرمه الدعاء هو العبادة، پاران و عبادتا كتو لما القدق دا پاريتو تا عبادتي او كسد كردو شريكت بو خوادانا. و هر وها وما يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. خواي جورد فرمي هر کس لگ الخوا داول ايش يشتر بكا هانا بو ايش يشتر بره او هيج بلغي ايش يبينيا و سرفراز و سرکوتو نابه لا اخوا. خواي جورد کساني كافر سرفراز ناكات او ايش كفرا بويا تاوان ايش زور جورد کردوا توبه بكا و دلنياش با كخواي جورد منالد نداته همو مرقدكان بقريتو بەدەوریاندا بسوڕێیتەوە و حەیوانیان بۆ سەر بڕیت و داوایان لێ بکەیت، ناتوان مناڵ پێ بدەن، بۆ چونکە نەفع و دڕ بەدەست خوایە، نەفع و دڕ بەدەست خوایە. دەبینین زەکەریا کاتێک کە مناڵی نییە داوا لە خوا دەکا، خوای گەورە مناڵی بداتێ، خوای گەورە مناڵی بداتێ، ڕەبی هەبلی من لەدونکە ذوریەتەن تەیبە، خوا لەلایەن خۆتەوە ذوریەتێک مناڵی باش و پاک و چاکم پێ ببەخشی، ناچێ داوا لە پێغەمبەرانی پێشخۆی و لە ئەولیا و لە ساڵحین بکات. بۆیە ئەمە عەقیدەی ئەهلی شیرکە کە تۆ بچی داوا لە مردوویەکەیت، داوا لە مەرقەدێکەی، ئەمە تاوانێکی زۆر گەورەیە. تەوبەی لێ بکە، جاری شتر کاری ئەوە نەکەیت و بەشک و خوای پەروردگار لێت خۆش بێ کە بەڕاستی تەوبە بکەیت.